لەلایەن خۆمەوە ئەو گۆرانیە پێشکەشەکەم بۆ ئوستریۆ سەیرانی شاری کرماشان بۆ کاکە خەلیلی ئەزیزی، هەروە پێشکەشە بۆ مەنسوور وەیسی لە ئوستریۆ لینا، تایبەتی پێشکەشە بۆ چاوەکانی سیدی جەبار. ئاها ئەی ماشەڵا. وەرگێرە خنێجەر بیدە لە جەرێگم، وەرگێرە خنێجەر بیدە لە جەرێگم، وەشوو بخوێنە یاسینی مەرێگم، وەشوو بخوێنە یاسینی مەرێگم. یەڵا گروازکەوە دوای مەریوانی، گروازکەوە دوای مەریوانی، دای نێڕانەکە سەرخەمەبانی، ئەو سابم کۆژە دای بە گولەی ئەڵەمانی، دای بە گولەی ئەڵەمانیە. بۆ ئەمپراتوری موسیقی بۆ دەست و پەنجەی مامۆستا پەیمان پێشکەش. وەرگێرە خنێجەر سینەم سوورکەرۆ، وەرگێرە خنێجەر سینەم سوورکەرۆ، وە بە دۆکتۆر دەرمانێشکارۆ، وە بە دۆکتۆر دەرمانێشکارۆ. یەڵا گروازکەوە دوای مەریوانی، گروازکەوە دوای مەریوانی، دای نێڕانەکەم سەرخەمەبانی، شەتی باڵای تۆم دای بۆ پێ نازانی، دای بۆ پێ نازانیە. قەسەم بەو مانگە لایەکی کەلە، قەسەم بەو مانگە لایەکی کەلە، بە بۆنەی تۆوە هاتمە مەهەلە، بە بۆنەی تۆوە هاتمەی مەهەلە. یەڵا گروازکەوە دوای مەریوانی، گروازکەوە دوای مەریوانی، دای نێڕانەکەم سەرخەمەبانی، شەتی باڵای تۆم دەی ناشنەی زانی، دەی ناشنەی زانیە. لایا لایەکە دێلا دوورەوە، لایا لایەکە دێلا دوورەوە، دێلا و بناریە شارە زورەوە، دێلا و بناریە شارە زورەوە، شارە زورەوە. ئەی ماشەڵا ها. بەفیای ماڵەکەیە ڕوولا چەمە دەبەمە، بەفیای ماڵەکەیە ڕوولا چەمە دەبەمە، بەفیای مایلەکەیە کەمەوە کەس نەبەمە، بەفیای مایلەکەیە کەمەوە کەس نەبەمە. لایا لایەکە دێلا دوورەوە، لایا لایەکە دێلا دوورەوە، دێلا و بناریە شارە زورەوە، دێلا و بناریە شارە زورەوە. لەبانێ لێواکەی زینەتێ خاڵێوا لەبانێ لێواکەی زینەتێ هەرا و خاڵەسەوە بردیا سەقیمەتێ هەرا و خاڵەسەوە بردیا سەقیمەتێ لایا لایەکەوە دێلا دوورەوەوە لایا لایەکەوە دێلا دوورەوەوە دێلا و بناریە شارا زورەوەوە دێلا و.